وەک ناڕەزایەتییەک لە بەرامبەر تەقەکردن لە ئۆتۆمبیلەکانیان، ژمارەیەک شۆفێری ئۆتۆمبیلی بارهەڵگر کە کاری گواستنەوەی سوتەمەنی دەکەن لە کێڵگەی کۆرمۆرەوە بۆ شارەکانی هەرێمی کوردستان گربوونەوەیەکیان ئەنجامدا و مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاند. ئێمە تەقەمان لێکرا چین بۆ بار تەقەمان شۆفێران لێکرێت دەڵێن، دێینەوە بە تەقەمان درێژایی لێکرێت. ڕێگای گواستنەوەکانیان مەترسی لەسەر ژیانیان دروست بووە و لەلایەن چەکدارانی نەناسراوەوە دەستڕێژی گوللەیان لێدەکرێت. سایەقی تەنکەرەکانی نەفتا و غازین سنووری قادر کەرەم کە ئێمە بۆ مانمان کردووە کە ئەچین بارەکەین و دێین و ئەمنیەتمان نییە تەقەمان لێکرێت جا کە تەقەشمان لێکرێ ئێمە ناتوانین بارکەین سیارەکانمان ئێمە خۆمان کرێکەمان ئەوە نییە تا بتوانین تەعویزی ئەو سیارە بدەینەوە کە تەقەی لێکرێت تایەمان تەقیەوە ئیمشەو لە دوو سێ شوێن تەقەمان لێکراوە. ئێمە باوەشی ئاگرمان پێیە. ئەم شۆفێرانە کاری گواستنەوەی نەفتا و غاز دەکەن و دەڵێن، بەهۆی فیشەک تەقاندن بە ئاراستەی تەنکی ئۆتۆمبیلەکانیان، مەترسی تەقینەوە و گیانلەدەستدانیان لە ئارادایە و لە چەند شەوی ڕابردووشدا زۆرترین حاڵەتی تەقەکردنیان تووش بووە و زیانی مادی زۆریش بەر ئۆتۆمبیلەکانیان کەوتووە. هەموو شوێک تەقەمان لێکەن لێرەوە هەتا خەلەکان تەقە لێکەن بە بەتاڵی تێی تەقە لێکەن بە بارۆڕۆی تەقەت لێکەن کابرا لە دەر ماڵی خۆیان ڕایگردووە تەقەیان لێکردووە ئەمە چیە بوتڵی کۆمپانیایەکی تری بەدواوەیە یانی ئەمە ژیان نیە لە بەینی هاوڵاتی و حکومەتدا داوا لە حکومەت دەکەین بێتە سەر خەت ئەمنیەتمان پارێزێ یانی ئەمنیەت نابێ بەم شێوەیە بێت. ئەگەرچی نزیکەی هەفتەیەکە هەموو شەوێک تەقە لە ئۆتۆمبیلەکانی گواستنەوەی سوتەمەنی دەکرێت لەسەر ڕێگا سەرەکیەکانی نێوان شار و شارۆچکەکانی پارێزگای سلێمانی، بەڵام تا ئێستا هیچ کەس لەسەر ئەو ڕووداوانە دەستگیر نەکراوە و بەرپرسانی ئیداری و ئەمنی ناوچەکەیش لێدوان لەسەر ئەو پرسە نادەن. پەیوەندی بە ئەمن و ئیستیقراری مەنتیقەکەوە هەیە، لە ڕاستیا ناکرێت لە هیچ شوێنێک یانی جێگەی قبوڵ نییە کە کەسانێک بێنە سەر جادە و ڕێگە بگرن و ڕێگە لە شتێک بگرن کە شتی گشتییە، یانی ئەو غازە بۆ تەواوی خەڵکی کوردستانە، بۆ تەنیا شارێکی دیاریکراو یان سنوورێکی دیاریکراو نییە. لە کێڵگەی کۆرمۆری سنووری ناحیەی قادرکەرەم، زیاتر لە هەزار تانکەر کاری گواستنەوەی نەفتا و غاز دەکەن و دوای ئاڵوگۆڕی کاری گواستنەوەی سوتەمەنی کێڵگەکە لە کۆمپانیایەکەوە بۆ یەکێکی تر چەند شەوێکە لە چەمچەماڵ و بازیان و تاسوجە و دوکان لەلایەن چەکدارانی نەناسراوەوە ئۆتۆمیلەکانیان دەدرێتە بەر دەستڕێژی گوللە. ڕزگار جەبار ئێن ئاڕ تی، سنووری ناحیەی تەکیەی جەباری.